خێرا کەی تر نیوە شەوە. چییە بابە بۆ ئەوەندە بە پەلەی؟ من پەلە دەکەم، سەعاتێکە لە دەوری خۆت دەسوڕێوە. زۆر چاکە بڕۆین بە چاوان. فەرموون. ئێوە فەرموون. تکا دەکەم. ئێ تەلەفۆن. نا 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 وەڵام نەدەیەوە ها، ڕەنگە دایکم و ئەوان بن ئەیانەوێ بزانن ئێمە کەوتوونەتە ڕێ یان نا. نا بابە ناکرێ، ڕەنگە کەسێک کارێکی پێویستی بێ. ئاخر سەری ساڵ تازە کێ کاری پێویستی هەیە جەنابی ئاینشتاین؟ ئێستا دەردەکەوێ. ئالۆ سلام علیکم، من دۆست و هەڤاڵی ئەوم. بەڵێ ئەمیر، ئێوە دڵنیان؟ سپاس کە ئاگادارتان کردم. چی بووە؟ ئای ئەمیر. ئەمیر چی؟ لەگەڵ تۆم قسە بکە. بڕوا ناکەم. ئەمیر؟ هەر دەڵێ ئەمیر، دەکرێ بڵێ چی بووە؟ خەڵاتی بانکی بە پێ پشک بردووەتەوە. ئەو ئێستاتم چی بووە؟ ئێستا چی بردوتەوە؟ جلشۆر یان موبەڕیدە؟ جلشۆر و موبەڕیدە چییە؟ خەڵاتی تایبەتی بردووەتەوە. ڕەنگە گاڵتە بێ، کێ بۆ زەنگی لێدا؟ نا، بەڕێز ئەسەدی سەرۆکی بانکە، دەیناسم. چەند جار لەگەڵ ئەمیر بلیتی شانۆی بوکلەمان بۆ منداڵەکانی بردووە. دەی خەڵاتی تایبەت چییە؟ وازم لێ بێرە، بڕوام پێ ناکەی. لەبەر چی بڵێم؟ دی با بڵێیتر. 250 ملیۆن. 250 ملیۆن تمەن؟ بۆ خۆشی دەزانی؟ نا، بەڕێز ئەسەدی وتی بڕیارە دوای ساڵی نوێ ڕایگەینین. خەریکی چی دەکەی؟ ئەمیر. خەریکی چی دەکەی؟ دەی خەریکم هەواڵی پێ بدەن، ئیتر چی بکەم؟ هیچ کارێک ناکەی هەتا من پێتی ئەڵێم. یانێ چی؟ وا دیارە ئەم جارە تۆ شێت بوویە. چییە؟ نەوی پارەیان بەس شێت بووی؟ نا، بیری ئەوەی کە ئەو هەموو پارەیە خەریکە کەوێتە دەستی کەسێک کە نازانێت چۆن خەرجی بکات شێتمەکات. جارێ هیچ کارێک ناکەی تا من جوان بیر بکەمەوە. بۆ وێنە چ بیرێک؟ کاتی خۆی پێت دەڵێم. هەستە بڕۆی. بەڵام ئاخر ئێمە دەبێ بە ئەمیر بڵێین. لە کاتی خۆیدا بە ئەمیریش دەڵێین. هەستە. شیرین. دیارە تا ئێستا لەکوێ بووی؟ بۆچی ئەوەندە درەنگت کرد؟ ببوورە. ئەگەر بمزانیبایە هەتا ئێستا نەنووسووی زووتر هاتمەوە. زۆر چاکە، ئێستا وەرە ماڵێ. تۆ بڕۆ. تۆزێ هەوا لێم دا خۆم دێم. بڕۆ. ئەمیر، هەوا سەردە. وەرە ماڵەوە. باشە بڕۆ. لەبەر ئەو درگا ڕانەوەستی. بڕۆ بحەسێوە. باشە. بڕۆ. سلام دکتۆر گیان. سلام، چۆنی؟ باشم. لە کوێ بووی؟ چووم تۆزێ پیاسە بکەم، تۆزێ بیر بکەمەوە. تۆ بیریش دەکەیتەوە؟ بەڵێ، بڕێک جار. ئەس قەزا منیش خەریک بووم بیرم دەکردەوە. بەڕاستی؟ لە چی؟ تۆ بیرت لە چی دەکردەوە؟ من بە داهاتووم، بە ژیانم کە چلۆن سازی بکەم. باشە. تۆ چی؟ بۆت گرنگە کە من بیر لە چی دەکەمەوە؟ نا نا، دەمەوێ بزانم بیرت لە کەسێ دەکردەوە یا بە گشتی هەروا خەریکی بیرکردنەوە بووی چون ڕاوەستا بووی. من خەریک بووم بیرم لەوە دەکردەوە کە ئەگەر چاوەڕوان بوو یا ماندوو نەبووی. بۆ خەوتن کە هیچ شتێکت پێوێست نییە. نا خاڵۆ گیان، وەکو هەمیشە هەموو شتێک ڕێک و پێکە. بۆ سمێنەکە ئامادەیە؟ تکا دەکەم، کەلوپەلی پێویستم لەگەڵ خۆم هێناوە. سبەینێ دەتانەوێ بڕۆن بۆ هەنگەوانی تر؟ ئەرێ تر کەلوپەلم هێناوە یانی؟ نا، کەلوپەلم بۆ وەرزشی بەیانی هێناوە. وەرزش؟ ئاخر سبەینێ کە نەورۆزە. ئێمە لەگەڵ وەرزش ڕاهاتووین، نەورۆز و جێژن و ئەمانەش بۆ ئێمە تەوفیر ناکا، ئەتۆش هەر کارێکت پێ خۆشە هەر ئەوە بکە، بڕۆ بخەوە تا شەو. نا نا وەرزشم پێ خۆشە، وەرزش دەکەم، منیش دێم، منیش لەگەڵتان دێم، بەڵێ. شەو باش. شەوی ئێوەش باش خاڵە گیان. کوڕم مەنسوور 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 کوڕم کەمێک لەولا ترۆ بکەوە. لوک مەنسوور گیان مەنسوور. لوک هەنگوێن کەمێک لەولا ترۆ بکەوە. لوک ئەها لوک خراپتر بوو. هەنگوێن خۆ قەت نایەڵێ لوکی بکەوە ماوە. ئەمریکایی. واکە. ئەمیر ئەمیر هەستە بڕۆ سەر جێگەکەت بخەوە هەستە کوڕم هەستە ڕۆڵ گیان هەستە. هەنگ هەنگەکان هەنگەکان هەنگی سەرباز دەچێتە ناو کەندووەکە خانمی ئەم مەلەکە قسانە دانێ بۆ بەیانی ئێستا کاتی نییە بڕۆ بخەوە. خانمەکە هەنگەکان بڕۆ سەر جێگەکەت بخەوە دیارە کاتی ئەم قسانە نییە بڕۆ. هەم دیسان لە خەو ماویتەوە کوڕە. پیشانتان دەدەم. بەیانی بێ چە بەیانێکی دڕەفێنە چە بەیانێکی دڕەفێنە زاوە زاوە مەنسوور زاوە گزیکاری ئەتۆ چی؟ گزیکار ئەتۆ چی؟ زاوە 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 زاوەی ساختە. سەلام بەیانی باش. سەلام بەیانی باش. تۆش باش تۆش وەرزش دەکەیت. احتیاتان هەیە وەرزش لە ناو خوێن و پێستی مندایە. ئای ئافەرین بۆ تۆ باریکەڵا کەی هەڵسای لە خەو؟ من بەیانی زوو نەمویست کە هەڵتان بسێنم مزاحمتان بم. زۆر بەڵێ باشە. بەڵێ نابینن ئارەقم کردووە؟ وەرە بە سەرما نەبێ. نا ئاگام لە خۆمە لەسەری زنتان. وەرزشکارێکتان نیشان بدەم. هێورتر ئەمە لە خۆڕایی بوو لە خۆڕایی بوو. خەریکی وەرزشی؟ ئەرێ مەگەر نابینی؟ لەقەکەت چییە؟ شانۆی بوکلەیی وتوم خۆ. نا لەقی وەرزشەکەت دەڵێم. ئەها لەقی وەرزشی. وەرزشی تر؟ بە گشتی وەرزش. تۆ چ لەخێ وەرزش ئەکەی؟ کیک بوکسینگ. بەڕاستە؟ ئەرێ دەزانی؟ نا من وەرزشی نەرم دەکەم. وریابە. کەی دەستت پێ کردووە؟ لە بەیانی زووەوە. نەمویست کاڵتان بسێنم و زاحمتان بم. چاو لێکە چەندە ئارەقم کردووە. دەی نەڕچی. باشە. فەرمایشێکت نییە؟ نەخێر ماندوو نەبی. یەک، دوو، سێ، چوار. سەلام بەیانی باش بەیانی دڵ ڕفێنە. سەلام باشی بەیانی. نا من لە بەیانی زووەوە بەخەبەرم وتم بانگتان نەکەم مزاحمتان بم. بڕوانە چەند ئارەق دەڕژێنم. بە چاوان ئاگادار. زۆر باشە بەسی کە وەرزشەکەتان بکەن دەی چە بکەن. بڕۆ با بە کارەکانمان. باشە بە چاوان. یەک بڕۆ. باشە بە چاوان. سێ چوار. یەک دوو سێ چوار. یەک دوو. ئێ کەوایە بەنە سوورەکە دەتانوت ئەمە بوو؟ بۆ من هێڵی کۆتاییتان داناوە پیشانتان دەدەم ئێستا ئۆلەمپیک 2000تان بۆ دووپات دەکەمەوە بەنی سوور هاتم ئای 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 هەنگەسمی ئای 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 هەنگەسمی کەرە هەنگەسمی دکتۆر کەرە هەنگەسمی ئەمە بوو لە خۆڕا لێدام تۆ لە خۆڕا لێدام ئەمە دەیەوێ من بکوژێ دەیەوێ من بکوژێ بریندار نەبووی فریام کەون بە دایکم بڵێ دکتۆر خوێن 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 ئەوە خوێن نییە ئەمیر. دکتۆر دکتۆر بە دایکم بڵێ بڵێ ئەمیر. من بەنی سوورم کێشابوو نازانم لە ناکاو لە کوێ دەرکەوت. من وتم ئاگادار بە لەو بەنە سوورە تێنەپەڕیا. بابە ئەم کوڕە هۆش و هەواسی بەلای خۆیەوە نییە. ناڵێ. شتێکی لێ نەیا دەبێ وەڵامی دایکی چی بدەمەوە؟ ئێ نە بابا توبا گیان جێگای نیگەرانی نییە ئەمە کە شتێکی لێ نەهاتووە تەنیا تۆزێ ڕووکاوە ئەگینا نیشانەگرتنی خەسرەوی من قسەی تێدا نییە. هەر بەم هۆیەوە من دەڵێم بە تەواوی مردووە لە ڕواڵەتی دیارە. شتێک بڵێن کە کەش و هەواکە بگۆڕدرێت. ئەی جەنابی ئەندازیار تویش زانی. بەسیە ئیتر. کارێکی بۆ بکەن هەموومان هەر ڕاوەستاوین چاوی لێ دەکەین کارێک بکەن. چاوەکانت بکەوە. ئەمیر زیندووی؟ ئەمیر من دەڵێم مردووە. ئەمیر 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 شوکر بۆ خودا خەریکە من لە کوێ ئێرە کوێیە؟ دڵت قورس بێ ئێرە بەهەشت نییە ئێمەش حۆری بەهەشتین. ئێستا کاتی گاڵتەکردنە ئەدیسۆن مەگەر نابینی چ حاڵ و دۆخێکی هەیە هەر گاڵتە دەکەن. من دەمەوێ دەمەوێ لەم دوایین چرکەدا قسەکانم بکەم. هەرچی کە دەوێ بڵێ دەی بڵێ. بڕوانە کوڕەکە ئێستا کاتی نییە ئاخر ئەوە چاک دەبنەوە ئێستا 6000 دەربیان کە دوایی لە وتنی نا خان بابا قسەیەکە کە زۆر لە مێژە لە ناو دڵم شاردوومەتەوە. ئاغا دەڵێم باشتر وایە بیبەین لە لای دکتۆر. خارێ دکتۆر لێرە ڕاوەستاوە دەڵێ هیچێکی نییە تۆ دەڵێ بیبەی بۆ دکتۆر مەگەر نە دکتۆر. وایە بەڵێ هیچێکی باوکە گیان گیانە بابا فەر ببورن ببورن کاک مەنسوور بڕوا مەکەن بە قسەی ئەو ئەو دەیویست من لەسەر ڕێگای خۆی لابات. مەگەر قاتی نەچیرە نا. ئەم کوڕە بەڕاستی کە گرفتێکی بنەڕەتی هەیە. تخوا ئەمانەتی خەڵکە ئەخە بە دایکی بڵێم چی کوتی تۆ و تووبا چەکە چی بوو ئاوای لێ کردم چ تیرێکی دا لە من و ڕۆیشت خۆیشی زیز ناکا من بە نەشتەرگەری ڕەزامەندی نادەم بنەماڵەم شارستانن ئای ئای. شتێ نەبوو ئاوا هات و هاوارەکەی تەنیا تۆزێک پشتت ڕووکاوە. تەنیا تۆزێک ڕووکاوە؟ منیش پێم وت بڕوای نەکرد وتم ئێوە چاوی لێ بکەن تیماری کەن هەتا خەیان بێتەوە من بۆ خۆم پزیشکم. دەبێ لە هەموو جێگایەک بڵێ. چەندە سەر چ لەقێ؟ شانۆی بوکلەیی. دڵ. بەڵام ئەمە نازانم. دڵ. لە کام زانکۆ دەرست تواو کردووە؟ تەوفیرێک ناکا من لە ئەڵمانیا دەرسم خوێندووە. ئەڵمانیا چەندە باش. بزانم دەکرێ لێرەوە بۆ زانکۆکانی ئەڵمانیا بورسیە وەربگرین؟ بۆچی ناکرێ دکتۆر؟ ناکرێ دەکرێ هەڵبەت ئەگەر بۆ پسپۆڕایەتی و جۆر شتانە. بابە تۆ بۆچی وا ئەکەی؟ ببورە. بەڕێز دکتۆر من خەریکم دەمرم ئێوە خۆتان ناڕەحەت مەکەن. ئێوە دەبێ سەرنج بدەن بە من نە بەمە. سەرنج سەرنج سەرنج. وتم پێت خۆ ئێوە گرفتێکتان نییە بەختت بەرز بوو تیرەکە چاوتی نەپێکا. ئێوە چەند ساڵە تیرە نازیەکەن؟ من پێنج ساڵە، هەڵبەت پێشتر بە تیر و کەوان کارم دەکرد. جێگەی ڕێزی هەیە دکتور، وەرزشکار. دکتور گیان واز بێنە ئەمە بە ڕادەی پێویست خزم و کاری هەیە تاریفی لێ بکەن ئیتر نایەوێ ئێوە تاریفی لێ بکەن بابە تۆ کاری من وەڕێ بخە تەواوی کە ئیتر. کاری ئێوە تەواو بووە دەتوانن بڕۆن. هەرەمە؟ بەڵێ. ئاخر من ئێستا چۆن لێرە هەستمەوە کورسییەکی چەرخدار برانکار دێت ڕێز و حورمەتێک شتێکی ئاوەها ناکرێت. پێویستی بەم جۆرە شتانە نییە چ کەسانێ پەیدا دەبن لەم دەورەدا خەجاڵەتیش نایکێشن. ئیستا باش بوو گوللەی لێ نەکەوت. بەرحاڵ لە ئاشنایی و دیتنی ئێوە زۆر بەختەوەر بووم جنابی دکتور. ئەمن خەسرەوی ئەسەدی. خسرۆ ئەسەدی زۆر خۆشحاڵ بووم. ئێوەش هەروا. تا دیدارێکی دووبارە دکتور. پێکەوە. با بڕۆین. خسرۆ گیان پێویست نەبوو کە ئەوەندە پارە بدەیت و ویزیت بدەیت من خۆم دەمتوانی تێغێکی لێ بدەم و دەری بێنمە ئێستا وەڵڵا بەخۆ. ئێستا دەڵێی تەواو بوو با بڕین. زۆر جوانە سەیری کەن. ناسیم ئا. دایکمەوە لەسەر سفرەی حوسین دانیشت و ناتەوێ بی؟ بۆچی نا؟ دێم. چییە؟ هێشتا لە بیری پارەکانی؟ ئێرێ. دەزانی منیش خەریک بووم بیرم لە چی دەکردەوە؟ بەمە کە ئەگەر چەند ساڵ لەمەو پێش تۆ لەگەڵ ئەمیر زەماوەندت کردبوو، ئێستاش تۆ لەو پارانەدا شەریکی ئەمیر بووی. هێشتاش هەر درەنگ نەبووە. بۆچی نا؟ چەند حەوتەیەک درەنگ بووە. مەگەر نەموتووە کە ئەمیر دەستگیرانی هەیە؟ دەستگیرانیەکەی تێکەدەین. چی؟ شێت بووی؟ نا. من نایەڵم ئەو پارەی بکەوێتە دەستی ئەو کچە شێتە. مەسەن دەتەوێت چی بکەی؟ من دڵنیام چون من بە ئەمیر وەڵامی نام دایەوە لە ڕقی من چوە لەگەڵ کەسێکی تر زەماوەنی کرد. بەڵام من دڵنیا نیم چون دەزانم ئەمیر دەستگیرانەکەی خۆش دەوێت. تاقیکردنەوەی خەرجی تێناچێ. دەزانی ئەمیر زۆر کوڕی چاکە. ئێ تا دوێنێ کۆخۆ کوڕێکی شارستانی گەمژە بوو ئێستا لە ناکاو چی بوو؟ زۆر کوڕێکی چاکە بەڵام کاتێک هاتە خوازبێنی من هیچ پارەیەکی نەبوو بەڵام ئێستاکە هەیەتی. کەوایە ئێمە دەڕۆین بۆ باکوور کە پێت بسەلمێنم ئەگە بزانێ هێشتا من ئامادە بمە دەستگیرانی واز لەو بێچوە پارێزەرە دێنێ. تو وەها کارێ ناکەی یانێ من یانێ من نایەڵم وا کارێ بکەی. بۆچی؟ ئەسقەزا پێکەوە دەڕۆین تۆش یارمەتیم دەدەی. ڕەنگە ڕەنگە بتوانین لەوێ ڕێگایەک بدۆزینەوە کە ئیتر پێویست نەبێ زەماوەنی ئەو دوو کۆترە ئەویندارە تێک بدەین. بۆ وێنە چ ڕێگایەک؟ بینیت؟ بینیت کە تۆش وەسوەسە بووی؟ نا من من تەنیا دەمەوێت سەر لە کارەکەت دەرکەم. باشە تۆ نایبنێ سەر دەرهێنان. نیمە وای پارێکی زۆرە. نیما بۆچی هەمیشە سێوی سوور و لای دەست کوچە؟ دەتەوێت توێش پارەکە ببەی لە بانکی دانی؟ ڕەنگە ئەم جارە تۆ خەڵاتەکە ببەیتەوە. بەم قسانە ناتوانیم پەژیوان بکەیتەوە. مناڵەکان ساڵی تازە دەست پێکات نایەنە سەرێ؟ هاتین دایە. سبەی وەڕێ دەکەوین دەڕۆین بۆ باکوور. هەر بەم خێراییە پیلانت گێڕا؟ ئەمیر کوڕێکی سادە و ساکارە زۆر پێویست ناکە نەخشە و پلانێکی وا بکێشین ناونیشانی دەزانی؟ نا. باشتر دەتوانین وا بنوێنین کە زۆر بە هەڵکەوت چاومان پیکەوتووە. وا دیارە شێت بووی ها ناونیشانمان نییە بڕۆین بۆ کوێ؟ ڕەقەمی تەلەفۆنی کچەکەت هەیە؟ ڕەقەمی تەلەفۆنی کچەکە؟ چەند ڕۆژ لەمە پێش تەلەفۆنی بۆ من کرد کاری لەگەڵ ئەمیر بوو پێم وایە لە ناو مۆبایلەکەم هەم بێ. کەوایە هەموو شتێک تەواوە تا ساڵ تازە نەبووەتەوە دەرچۆ بڕۆین. بۆ کوێ خان بابە؟ ئێستا ساڵ نوێ دەبێتەوە. بابە من دەمەوێ بچم لای ئەمیر دانیشم. ئێ خان بابا ئێوە هەموو ساڵێک جێگاتان لە سەرووی سفرەکەدا بووە. بە کاک ئەمیر دەڵێم بێتە لای ئێوە دانیشێت. کاک ئەمیر باشە فەرموو. باشە ئەوەش دەبێ. بابە وەرە لای من دانیشە وەرە. هەستە وەرە لای خۆم هەستە. تۆ فەرهاد وەرە ئەم لاترە. گیان کوڕێکی باشە. زۆر باشە. دەستپێبوونی ساڵی تازەی هەتاوی لە هەموو لایەک پیرۆز. پیرۆزە یاخوا پیرۆزە جەژنەکەت پیرۆز بێ خەسرەو گیان. جەژنی هەمووانتان پیرۆز بێ. لە تۆش پیرۆز بێ خان بابا. لێتان پیرۆز بێ. لێتان پیرۆز بێ. لە هەمووتان پیرۆز بێ. لە هەموو لایەک پیرۆز بێ. دکتۆر نا. دکتۆر نا. کاک ئەمیر دەڵێ ئاغای زاوای ئاشوفتە. هەستە کاک ئەمیر بڕۆ ئاغا مەنسوور ماچ کە. ئارێ بابا جەژنە ئیدی هەستە ئەمیر هەستە هەستە ماچی کە. مەنسوور گیان نەورۆزت پیرۆز بێ. ئاواتی سەرکەوتن بۆ ئێوە هەنگەوانییەکەتان دەخوازم. نەورۆزی ئێوەش پیرۆز بێ. پیرۆز. دەی ئێستا نۆرەی جەژنانی خان بابایە. ئیشەڵڵا ساڵ سێبەری تۆ لەسەرمان بێ. فەرموو کوڕە جوانەکەم هەڵیگرە. جەژنی ئێوەش پیرۆز بێ. فەرموو بووکە جوانەکەم هەڵیگرە. ساڵە بێ ئینشاڵڵا. بابا گیان. فەرموو ڕۆڵە گیان هەڵیگرە. خۆش بێ. فەرموو. خان بابا. فەرموو کچە جوانەکەم. دەستت خۆش بێ ئیشەڵڵا کە هەمیشە سێبەرتان ئینشاڵڵا لەسەر تۆش سەرمان خۆش بێ. بی. زۆر سوپاس. ئێستاش نۆرەی شیرین خاتوونە فەرموو کچە جوانەکەم فەرموو. زۆر سوپاس. جەژن. جەژنت مبارەک ڕۆڵە گیان فەرموو. زۆر سوپاس. جەژنی تۆش مبارەک کچە جوانەکەم فەرموو. سوپاست دەکەم خان بابا ئێستا گیان. چ هەستێکت هەیە جەژنانە وەردەگری کوڕە جوانەکەم فەرموو. دەستت خۆش بێ خان بابا. ئەوەش مەنسوور گیان. دەستان خۆش فەرموو ڕۆڵ بێ گیان خان فەرموو. بابا گیان. جەژن مبارەک بێ کوڕە جەژنی ئێوەش جوانەکەم. پیرۆز بێ. پیرۆز بێ. ببورن من داوای لێبوردن دەکەم لە هەمووتان. من دەبێ بڕۆم تەلەفونێ بکەم و بگەڕێمەوە لەسەر ئیزنتان. سڵاوی ئێمەش بگەیەنە فەرموو. هەر کاری پێت خۆشە بیکە. وابزانم چوو تەلەفۆن بکا بۆ دایکی. ئەرێ. سەرم سوڕ دەمێنێ وەڵا. بەشە دایکی هەبێت، بنەماڵەی هەبێت، ئەو کات سەری ساڵی تازە لە نێوان بڕێک بنیاومی غەریبەدا بێ. من کە سەر دەرناکەم. هیچ سەرسوڕهێنەر نییە. ئەم لقەی پێ خۆشە لەبەر ئەنداز توێژینەوە دیار هاتووە. ناتەوێت لەگەڵ ئێمە دایکت بۆ ئێرە. بێدەنگ بکەی؟ کوێ نای سەرسوڕهێنەرە؟ ئێستا تۆ بۆچی ئەوەندە لە دۆستی فەرهاد لایەنگری دەکەی؟ دایکی من بێدەنگە؟ خۆ وا ناکەم. دەی ئەگەر دەتەوێت پوورتان ئارام بکەنەوە چۆن تۆی خۆش دەوێ لەسەر قسەی تۆ قسە ناکات. پوورێ گیان. ئێ تۆ ئیتر چی دەڵێی؟ هەم دیسان من هاتم قسە بکەم هەمووتان پەڕینە ناو قسەکانم. ئێ. کێشەیەک نییە نەورۆزت پیرۆزە. باش. شیرنی بخۆن. ئەم شیرنیانە دەستکردی کێیە؟ فەرموون شیرینی. بێگومان کاری شیوا خانمە. من لەبیرمە هەمیشە شیرینی بە تام و چێژی دروست دەکرد. نا من لە مێژە کە شیرینی دروست ناکەم. بۆ؟ ئەمیرە چی بکە؟ نەورۆزت پیرۆز بێ. نەورۆزی تویش پیرۆز بێ. ئەمە یەکەم ساڵی نوێمانە ها. ڕەبی لەبەرت بمرم چ ساڵێکی نوێ بوو بۆت. قەی ناکا هەرەوەی کە تۆ لێرەی و منیش لێرەم وەکو شتێ هەموو شتێک هەیە ئەمەیش زۆر باشە. ساڵێکی تر قەرەبووی دەکەمەوە. بەڵێن دەدەم. بڕوانە بڕوانە خەڵاتێکی بچووکم بۆ تۆ کڕیوە لەو جێگای هەمیشەمانە دامناوە لە ژێر بەردەکە بڕۆ بیێنە. باشە تێگەیشتم. ساڵی نوێتان پیرۆز شیرینی ژیانی ئەمیریان شۆفتە. پێم خۆش بوو کە لە باتی ئەمە زێڕت بۆ بکڕم و سەرتاپات هەموو بکەم بە زێڕ. بەڵام ئێستا هەر ئەمە لە منی زاوەیە شۆفتە قەبووڵ بکە هەتا دوایی ڕەنگە بتوانم قەرەبووی بکەمەوە. با سپاس زاوەیە کە زاوایەتیەکەی بێجگە لە تۆ لە ناو بنەماڵە هیچ کەس بە فەرمی نایزانێ. ئەمیر لە دەستی تۆ. وای. مەترسە گیانە منم. شیوە منۆ ترساند. جەژنانەکەتە؟ ئەرێ بەستەزمانە ناچار بوو کە بە تەلەفۆنی بڵێ کە لە کوێ شاردوویەتەوە. چیمان بیر دەکردەوە چی لێ هات. بزانم. نا بابە سەلیقەیشی خراپ نییە. بۆچی ناکەیتە دەستت؟ دەی ئەگەر باوکم بیبینێت چی پێ بڵێم؟ ئوه تۆ ئەوەندە شتی وات هەیە کە قەت باوکم تێناگا کە ئەمە نوێیە یان کۆنە. ئەگەریش زانی بڵێ شیوا داویەتی پێم. ئێ یانێ بە باوکم درۆ بڵێم؟ هەرگیز. نا تۆ دەستبەجێ و ڕاستەوخۆ بڕۆ ڕاستیەکەی بڵێ بزانم جەرگی ئەوەت هەیە؟ جەرگی ئەوەم هەیە بەڵام ئەقڵ و ئاوەزم خۆ کەم نییە. ئەز قەزا ئەقڵ و ئاوەزت کەم هەیە. بڕوانە هەرچی دێتە سەرتا تاوانی خۆتە لەبەرئەوەی کە ناتوانی بە تەواوی قسەی خۆت بکەی. هەر ئەو ڕۆژە کە وتت ئەمیر دەیهەوێ بێتە خوازبێنیم من چیم پێ وتی وتم بڕۆ خۆت لەگەڵ باوکم قسە بکە. ئەوەندە پەیغامت بەم بۆوە نارد و گوێت ڕانەگرت بۆ قسەی من کە سەرەنجامەکەی بوو بەمە. ئاخر مامۆستا گیان ئەگەر گوێم لە قسەکانی تۆ کردبا ئێستاکە باوکم گوێ تا گوێ سەرمی بڕیبوو. زۆر چاک دەبوو چون ئەو کات هەموومان ئەرخەیان دەبووین. کچە چەتون زۆر جوان بوو قەت گرینگ نییە کە زێڕە یان نا. ئالۆ ببورن پێم وایە کە بە هەڵە گرتوومە دەتوانم لەگەڵ شیرینی زەمانی قسە بکەم؟ تکایە فەرموون بۆ خۆمم. ئێوە خانمی شیرینی زامانی خوێندکاری لقی مافەوانین؟ بەڵێ. فەرمایشتان چیە ئێوە؟ ببورن کە خۆمم بە ئێوە نەناساند، پێش هەموو شتێک نەورۆزتان پیرۆز بێ. نەورۆز لە ئێوەش پیرۆز بێ. من هەواڵنێری هەواڵدەری بەهارانم. ئێمە دەمانهەوێ دوای نەورۆز وتارێک لەبارەی مافی ژنان و ڕێگاکانی بەرزکردنەوەی پلە و پێگەی ژنان لەناو کۆمەڵگا بڵاو بکەینەوە. بۆ ئەم مەسەلەش هەوڵماندا لەگەڵ کارناسان و خوێندکاران و کاربەدەستانی لێهاتووی لقی دادەڤانی وتووێژ بکەین. زۆر باشە. ئێمە پرسیارەکانمان بە شێوەی چەند لاپەڕەیی دەرهێناوە کە بە سەرنجدان بە نەورۆز و کێشەکانی ئەم چەند لاپەڕە پۆست دەکەین بۆیان و داوایان لێ دەکەین تا حەوتەیەکی دیکە وەڵامی پرسیارەکانمان بدەنەوە پاشان بەو ناونیشانەی کە لەسەر پاکەتەکەیە بۆمانی پۆست بکەن. بەڵام من ئێستا لە شاری تاران نیم. کێشەیەک نییە خاتوو زامانی، عەرزم کردن. ئێستا پشوودانی نەورۆزە و هەموو لە سەفەردان، ئێوە ناونیشانی پۆستیتان بدەن بە ئێمە، ئێمە لە ماوەیەکی کورتدا پرسیارەکانتان بۆ ئەنێرین. لە ڕاستیشدا تەنیا مانەوێ ئەگەر بە ڕاستی هۆگریتان هەیە کە بەشداری بکەن پێمان بڵێن، چونکە ئێمە ئەبێ لە کۆتاییدا تێبگەین کە توانین بیروڕای چەند کەسێکی پسپۆڕ وەربگرین. ئەگەر پرسیارەکانتان دژوار نەبێ من حەتم وڵام دەدەمەوە. کەوایە تکایە ناونیشانتان بدەن تا من بینووسم. بەڵێ تکایە بینووسن. بەڵێ ئیزن بدەن. فەرموون. شاری ڕامسەر. ببورن دەکرێت تەلەفۆنی ماڵەکەیشتان بدەن ڕەنگە پێویست بێ. باڵێ باڵێ زۆر سپاس خداحافظ. خداحافظ. کێ بوو؟ خاتوونێکی هەواڵنێر. هەواڵنێر؟ دەیانەوێ لەبارەی مافی ژنان وتوێژم لەگەڵ بکەن بڕوات دەکەی؟ بڕوات دەکرد هەر بە ماسانی ناونیشان تەلەفۆنەکەی بدۆزمەوە؟ ئای بڕوانە تۆ شەیتانیش دەخڵەتێنی ها. کێشەیەکی هەیە؟ تا کاتێک کە لە دژی من نەخشە و پلان داناڕژی نا ئەوەی دی پەیوەندی خۆتەوەیە. سبەی ئۆتۆمبیلەکەی باوکم وەردەگرم و دەڕۆین بۆ ڕامسەر. بەڵام ئاخر دەزانی چییە؟ نامەوێت لە دۆستایەتی لەگەڵ ئەمیر فێڵی لێ بکەم. بڕوانە ئێمە فێڵی لێ ناکەین. ئەو منی زۆر خۆشەویست هەمیشە. باڵێ. جگە لەوەش دەمەوێ داخوازی خوازبێنیەکەی قبوڵ کەم. ئێ پێم وا نییە ئەو دیسانەوە خوازبێنیت لێ بکا. بەڵێ وتت ناتوانم ناونیشانی ڤیلاکەش وەربگرم بەڵام دیتت لە سێ چرکە وەرم گرت. کەوایە باشترە کە جەنابتان لەبارەی بیروبڕواتان سەبارەت بە من پێداچوونەوە بکەن. دوای ئەوەش ئێمە خەریکین چاکەی لەگەڵ ئەکەین، هەم یارمەتی ئەدەین کە لەگەڵ ژنی دڵخوازی زەماوەند بکات، هەم ئەوەی کە ژنەکەی یانی من قەدری ئەو هەموو پارەیە دەزانێ. من دەتوانم ئەو هەموو پارەیە لە ماوەی چەند ساڵ دە هێندە بکەمەوە. یانێ دە بەرامبەری 250 میلیۆن تمەن چی لێ بێت؟ فەرهاد لێرە خەریک بوو چیت دەکرد لێرە چ شتێک هەیە لێرە چیت دەکرد کاک فەرهاد هیچێ پیاسەم دەکرد پیاسەت دەکرد یا خەریک بوو ئێرە دەپشکنی کاک فەرهاد نە بابا ئەم قسانە چییە؟ ئەم قسانە چییە ها؟ وانیە. من ئامادەم مەرجت لەگەڵ بکەم کە تەواوی بنەماڵەکەت پێیان خۆشە بزانن لەم ژوورە چ باسە کاک فەرهاد. بڕوانە هیچ باسێک نییە تۆش باشترە ئاگات لە کێشە و گرفتەکانی خۆت بێ پێویستیش ناکات لە ناو کێشە و گرفتی کەسانی تر خۆت تێوەربدەی. بڕوانە فەرهاد فەرهاد گیان من نەمەویست لە کاری تۆ خۆم تێوەربدەم هەر وا وتم. دەڵێم خۆزگا ئێمەش لەگەڵ خانمەکان بڕۆشتایەتین بۆ بازاڕ ها؟ کێ تاقەتی بازاڕ و میوە و ئەو شتانەی هەیە؟ فەرهاد پرسیارێکم هەیە. بڵێ. بڕوانە، بە جێگەی ئەوە کە باسی زەواجی شیرین و خوسرەو بکەن کە قەت سەرناگرێ، کە من متمانەم هەیە ئەزانم، بۆچی قسەی زەواجکردنی تۆ لەگەڵ شیرینی کچی پوورت نییە؟ مەگەر ئێوەیان هەر لە منداڵییەوە بۆ یەکتر لەبەرچاو نەگرتووە؟ بڕوانە ئاگات لەم شتانە بێ ها فەرهاد من پێت دەڵێم فەرهاد. نا باوکم لەم ئاکار و ئەخلاقانە نییە، ئەمانە هەمووی لە دووساڵ پێشەوە دەستی پێکرد دوای زەواجی شیوا. ئاخر زۆر تووشی ئازار بووە. لەبەر چی؟ مێردەکەی کابرایەکی زۆر ناپیاو بوو. باوکم لەو کاتەوە بەدوا چاوی ترسا و وتی کچێکی ترم هەیە نایدەم بە دەستی غەریبە و نەناسراو. دەی نا باوکت نابێ ئاوا بیر بکاتەوە. هەمیشە نابێ لەم بیرانە بکاتەوە. غەریبەکان کە هەموو خراپ نین. لەو بەریشەوە ئاشناکانیش هەمیشە باش نابن. دەزانی چی دەڵێم؟ دروست و ڕێک و پێکە. یانی ئاوایە ئیتر. بڕوانە ئەمیر. خەسرەو کەسێکە کە باوکم وەکوو چاوەکانی متمانەی پێیەتی و خۆشی دەوێ. هەر کەسێکیش بە جێگای ئەو بوایە ئەم کارەی دەکرد، تۆش بوایی هەر وات دەکرد، بڕوا بکە ڕاست دەکەم. من بێ جێ بکەم کاری وا بکەم؟ من و کاری وەها؟ من قەت وا بیر ناکەمەوە. ئامیر چۆنی؟ سپاس. تۆ لێرەی کە دوو سەعاتە بەدواتا دەگەڕێن؟ چییە خوسرەو گیان منت گیرێ ناوە دەتەوێ بەڵام بەسەردا بێنی؟ وەڵا چییە دەمهەوێ دەرزییەکەت لێدەم. من نیگەرانی سەلامەتی تۆم. بڕوانە خوسرەو گیان، ئێستا کەس لێرە نییە، ئەز قەزا دەمویست هەر ئەوە پێت بڵێم. ئێوە هەمیشە دەبێ ڕۆڵی پیاوە باشەکە بگێڕن، هەر کارێکی باش لەم دنیایە هەیە، ئێوە دەبێ جێبەجێ بکەن. بابە چارەنووسی ئێمە دیاری بکە خوسرەو گیان. ئێمە دەبێ چی بکەین ئاخر؟ چی بکەین بە دەستی تۆ بابە؟ لێمان گەڕێ ئیتر. ئێمە خۆ مشکی تاقیگە نین بەڕێز دوکتور. ئاه! من داوای لێبوردن دەکەم ئەم دۆستەی من بڕێک شێواوە. وتت دۆستت؟ ئەرێ بەداخەوە. دۆستی فێرگە یا زانکۆت کە نییە؟ نا لەسەر کارەوە پێکەوە ئاشنا بووین. ئەرێ. وتم لەباری تەمەنەوە لە تۆ گەورەترە. ئیشەکەیشی جۆرێک نییە کە پەیوەندی بە کاری تۆوە بێ. بەمە دەڵێن چارەنووس. لەو قسانە کە چارەنووس چ یاریگەلێکی هەیە. ئەرێ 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 ئەرێ. دەی ئاخە ئەنیشتین. من ئیدیسۆنم. ئێدیسۆن یاری شەترەنج دەکەی؟ پێت خۆش نییە شەو ئارام خەوی؟ من بە مۆرەی ڕەش کایە دەکەم. منیش وەزیرەکەم کایە نادەم. دوو دانە ڕۆخی منیش با لە دەربێ. بەرگەی شکست دەگری؟ پێم خۆشە فرمیسکەکانت ببینم. من سپی. با بڕۆین. بڕۆین. سەلام خانمی خانمەکان چۆنی کچەکەم منیش بێتاقەتی تۆ بوو زانە دایکت لە ماڵە دەکرێ گوشیەکەی پێ بدەی باری کەڵڵا کچەکەم خودا حافیز بە قوربانی تۆ سەلام خانم حاڵت چۆنە؟ زۆر زۆر ببورە کە نەمتوانی لە سەری ساڵی تازە لە خزمەتدا بم. ئێستا دێم سەرێکتان لێ دەدەم. شتێکتان پێویست نییە؟ نا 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 گرفتێک نایەتە پێش ئەرخەیان بە. ئەها. کێ؟ دەبی دەبا لەگەڵی قسە بکەم. سەلام کاک محەممەد ئافەرین کوڕە عەزیزەکەم ئاگات لە دایک و خۆشکت بێ ها ئەی ئافەرین کاتێک کە من نیم کێ پیاوی ماڵە ئێوەن حەتمەن حەتمەن هەتا چاوتروکانێکتر منیش دێم هاتم. خوا حافیز کوڕە جوانەکەم خودا حافیز عەزیزی دڵەکەم خودا حافیز. ئەکرەم محەممەد. سلام کوڕی باش سلام کچە جوانەکەم سلام عەلەیکم بۆ تۆ شتگەلێکی باشم هێناوە بۆ تۆیشم هێناوە خانم درەنگ هاتی کاک مەنسوور. وەڵا لە شەقامەکان ترافیک بوو زۆریش میوانمان لە ماڵا بوو. زۆر باشە فەرموون دەی ئێستا با بڕۆینە ماڵێ ئەکرەم خانم ئەمانیشە بگرە دەست و چاوت تکا دەکەم ها ئەمانیشە بگرە دەی باشە ئەمەیشە تۆ بیگرە بیبە دەمەوێ بەم ئامرازە جلوبەرکێکی جوانم بۆ بدووری فەرموو کاک مەنسوور فەرموو یاڵڵا.